ئێمە ئەمڕۆ سەردانی بنەماڵە و برا و کەسوکار و خۆشەویستانی ئەو پۆلە شەهیدەمان کرد بۆ ئەوی جارێککە لە نزیکەوە پرسە و سەرخۆشی خۆمان وەکو وەزارەتی پێشمەرگە و تاک بە تاکی پێشمەرگە بگەێنین بە بنەماڵە سەربەرزەکانیان و نەک هێزی پێشمەرگەی کوردستان تازێبار بووە هەموو خەڵکی کوردستان هەر چوار پارچەی کوردستانیش بە ئامانجگرتنی لە ناکاوە و ئەو دەستدرێژیە تاوانبارێ بەرامبەر بە هێزی پێشمەرگەی کوردستان هەموو تاچێکی کوردی لە کوردستان و لە هەر شوێیەکی دنیا هەبێ ماتەمبار کردووە بۆیە ئەم پرسەیە بە تەنیا پرسەی بنەماڵەیەک نەبووە بەڵکو پرسەی تاک بە تاچی خەڵکی کوردستان بووە و هیوادارین کە سوکاریان وڵاتەکەمان و داخوازین کە لە شەڕ و ئاژا و پشەوی بە دوور بێ و هەمیشە سەرکردایەتی سەرۆکایەتی هەرێمی کوردستان حکوومەتی هەرێمی کوردستان لە هەموو کەناڵە جیاوازەکانەوە سەرکردایەتی سیاسی کورد پەیامی خۆی گەیانەوە کە هەرێمی کوردستان و هێزی پێشمەرگەی کوردستان بەشێ نییە لەم شەڕە و نابێ بە بەشێ لەم شەڕەش بۆیە ئەو دەستە و گروپانە کە بە ناڕەوا و بە ئەمدی ئەیانەوێ سەقامگیری هەرێمی کوردستان تێک بدەن هەرێمی کوردستان خەڵق و میلەتی کورد خۆی و خوای پارێزێ و بازی بە هێزی پێشمەرگە پاراستوێتی بۆیە ئەم شەهیدبوونی پێشمەرگەکانمان زیاتر هانی پێشمەرگەی کوردستان و خەڵکی کوردستانەیە ئەدا کە بەردەوام بێ سوور بێ لەسەر پاراستنی دەستکەوتەکانی هەرێمی کوردستان دەستکەوتەکانی حکوومەتی کوردستان بۆیە لێرەشەوە جارێکی کە دەجاری کەش داواکەین کە حکوومەتی عێراق سنوورێ بۆ ئەو دەستدرێژیانە دابنێ و ئەوانە دەستە و گروپی دیارن پێویستە ئیجراعاتی یاسایی پەلەیان لەگەڵا بکرێ بەم ڕێگای ئەتوانێت ڕێگری و لە دووبارەبوونەوە و چەندبارەبوونەوەی ئەم کارە تیرۆریستیانە